ئەمە ئێستاکە چەکداری ناناسراواتوە بۆ گوندیتە بە چەرم و پاڵانی ئەم کارەساتیانە کردووە هەموو غەرازیان بەڵاوە کردووە شکانە ئەم غەرازەکانە ئەوشە کارەساتەکانیانە هەموو شتێکیان بڵاو کردووە لەوەرەوە ئیمە کوردیمە تەفزیان بردووە تەباخیان بردووە غازیان بردووە هەموو شتێکیان شکانە تەمریەکەوە حاجەکان نێشە کەشتیان لەسەر پیتاوەستی بۆمان کەناڵ Lasciami migrare, devo migrare. اشكش كردينها تفسير أغرى ذلك الشكانين مليك هوا